ئێمە ئەمڕۆ لە ژێک مای پێکاو لۆک سندیکەکانی کرێکاران لە لقی گەرمیان سەردانی شوێنی ڕووداوەکەمان کردووە. ئێستا ئەو ڕووداوی کە کرێکارێک لە کاتی کارکردن گیانی لەدەستداوە لەسەر ئەسکەلە بووە بە ناوی گۆران عومەر. ئەو کرێکارە لە کاتی لەبەخکردن بە ئەسەرەکە هاتوونەتە خوارەوە. ئێمە بەردەوام داوامان کردووە لە خاوەندکارەکان لە کۆمپانیەکان کە سەلامەتی شوێنی کار دابین بکەن. ئەو سەلامەتی شوێنی کار واتە دەستکێش و جزمە و کلااو و کۆمەڵە کەرەستەیە لە کاتی کارکردە پێویستە کرێکار بەکاری بێنێ یا لە کاتی کارکردنا لە بەریکا. ئەوە بەڕاستی من ناڵێم ئەوێتە هۆی ئەوەی کە ئەو کرێکارە نەمرە گیان لە دەستنەدا، بەڵام بەدڵنیایەوە ئەوە سەلامەتی گیانی کرێکارەکە پارێزێ. ئێستا ئەو وەستایی کە ئەوی خستۆرە سەرکار دەست بەسەر کراوە لەسەر ڕووداوەکە گیراوە لە ژێر لێک کۆلۆنەوەیەوە دادگازانێ کە ئەو خاوەندکارە تاوانی